هەڵبژاردەی تۆپی پێی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە مانگی ڕابردوودا 26 یاریزانەکەی خۆی لە شاری نیویۆرک ناساند. پێشوازییەکی گەورەی هاندەرانی ئەمریکان لێکرا. بە گوێرەی ڕیزبەندیەکانی فیفا، هەڵبژاردەی ئەمریکا وەکو شازدەمین هەڵبژاردەی بەهێز لەسەر ئاستی جیهان بەشداری لە جامی جیهانی 2026 دا دەکەن و هیوا و بەرپرسیارێتی دەیان ملیۆن ئەمریکی و هاندەرانی تۆپی پێیان لە ئەستۆ گرتووە. هاتن بۆ ئێرە و بینینی نمایشەکەمان لەلایەن ئەم هەموو هاندەرەوە لە هەموو کات زیاتر کار لە من دەکات. بە دڵنیاییەوە کاتێک بۆت دەردەکەوێت کە خەڵک چاوەڕوانییان لە تۆ هەیە، ئیتر تێدەگەیت ئەوە کاتەکەیە و شتێک خەریکە دەست پێدەکات. کریستیان پۆڵسیک، تەمەن 27 ساڵ، هێرشبەر و گۆڵکاری هەڵبژاردەکە، بە تۆمارکردنی 33 گۆڵ، بووەتە بەناوبانگترین یاریزانی تۆپی پێ لە ئەمریکا. بە دەزگا میدیایەکانی گوت کە ناتوانێت چیدیکە چاوەڕێ بکات و زۆر بە پەرۆشە. زۆر بە تامەزرۆییەوە بەرەو ئامانجەکە دەچین، ئەگەر تۆ تامەزرۆ نەبیت و هەستت بۆی نەبێ واتە بۆ تۆ گرنگ نییە، بۆ ئێمە زۆر گرنگە و زۆریش مانادارە، دەمانەوێت بە باشترین شێوە نوێنەرایەتی وڵاتەکەمان بکەین، زۆر بە تامەزرۆییەوە چاوەڕوانین و ئەمەش بە ڕوونی هەستی پێدەکەیت. ئێستا کاتەکەیە، هیوادارم بتوانین کە چێژی تەواوی لێ ببینین و هەموو توانای خۆمانی بۆ بخەینە گەڕ. کاپتنی هەڵبژاردەی ئەمریکا، تیم ڕیم، بەرگریکاری 38 ساڵان، بەتەمەنترین یاریزانی هەڵبژاردەکەیە. ئەم یاریزانە دێرینە لەلایەن ماوریسیۆ پۆچۆتینۆی ڕاهێنەری هەڵبژاردەی ئەمریکاوە بانگێشت کراوەتەوە. ڕاهێنەرە ئەرجەنتینیەکە لە مانگی نۆی 2024ەوە ئەرکی ڕاهێنەرایەتی هەڵبژاردەی ئەمریکای لە ئەستۆ گرتووە. پۆچۆتینۆ مێژووەکی ئەرێنی لەگەڵ هەڵبژاردەی ئەمریکادا هەیە و 14 یاری بردووەتەوە و دە یاری دۆڕاندووە و لە دوو یاریشدا یەکسان بووە. ئەم ئامارانە دوو یاری دۆستانەی کۆتاییش بۆ خۆ ئامادەکردن بۆ جامی جیهانی لەخۆ دەگرێت کە سێ بە دوو لە بەرامبەر هەڵبژاردەی سەنیگال ئەسپە بەهێزەکەی ئەفەریقا لە چارلۆتی کارۆلینای باکوور سەرکەوتنیان بەدەستهێنا هەروەها لە چیکاگۆی ئیلینۆی دوو بە یەک بە ئەڵمانیای زلهێزی تۆپی پێی ئەوروپایان دۆڕاند. پۆچێتینۆ گەیشتبینە بەو ئاستەی کە پێشکەشیان کرد. We were demanding a lot. پاڵەپەستۆی زۆرمان لە دوو هەفتەی رابردوودا خستووتە سەر یاریزانەکان، ئێستا کاتی هەلسەنگاندنەوەی ئەرکەکانە و دەبێت زیرەکانە بڕیار بدەین بۆ ئەوەی بە ووزەیەکی زۆر و لە باشترین بارودۆخماندا بە پارگوای بگەین. هەڵبژاردەی ئەمەریکا یەکەم یاری لە بەرامبەر پاراگوای دەبێت کە لە ڕۆژی دوازدەی مانگی شەش ئەنجام دەدرێت، هەروەها لە بەرامبەر ئوسترالیا و تورکیاش لە گروپی دی یاری دەکات. توانای هەڵبژاردنەکانی ئەم گروپە زۆر لە یەکدی دەچێت بە بەراورد بە گروپەکانی دیکە. بەرگریکاری ئەمریکی تایڵەر ئادەمز دەڵێت کە هەڵبژاردەکە ئامادەیە بۆ ڕکابەرییەکان و سوودوەرگرتن لەوەی کە یارییەکان لەسەر خاکی خۆیان ئەنجام دەدرێت. هەبوونی ئەو هەموو هاندەرە سەرمایەکی گرینگە بۆ ئێمە. ئاڵاکان لەسەر سەرمان دەشەکێنەوە و هەمووان ئەوە دەبینن. چەپڵەڕێزانی هاندەران لەو کاتە زەحمەتەدا پاڵپشتێکی گەورەیە، کە دەبێت بتوانین بە خێرایی بگەڕێینەوە، بچینە پێش، لەناو یاریگادا بە هەموو ئاڕاستەکاندا بجوڵێینەوە. ئەوە هەمان ئەو شتەیە کە پێویستە بیکەین. لەگەڵ هەبوونی هاندەری لەمجۆرە، هەڵبژاردەی ئەمریکا قۆناغێک و دەرفەتێکی مێژوویی لە پێشە بۆ ئەوەی بڕواتە قۆناغەکانی پێشەوە و سەرکەوتنی گەورە بەدەست بێنێت. هیوا سەلام، ڕاپۆرتی مایکڵ لیپین، دەنگی ئەمریکا، واشنتن.